ماوەی چەند ساڵێکە پاش ماوەی خۆڵ و خاشاکی گەرەکەکانی قەزایکۆیە لە نزیک چەند گەرەکێک فرێدەدرێت. شارەزایەکی ژینگە دەڵێت فرێدانی ئەو پاشماوانە بە شێوازێکی نازانستی مەترسی بۆ سەر ژینگەی سنوورەکە دروست کردووە. ئەو شوێنی کە لە ناو شاری کۆیە پاشماوەکان لێک دەکرێتەوە لە زۆر ڕوو ناتەندروستە، لەوەی ناتەندروستە یەک کە نزیکی شاری کۆیە کە گوندی هەواوانە لە چاڵەکە لەوێندەر لەو چاڵی کۆی دەکەن و دوی سووتێنن کە گرفتی ژینگەی زۆر زۆر بەزە دێڵیتن. گرفتە ژینگەکان بریتن لەوەی کە شێوازی سووتان دنیان کە گازە خانوو شووشەیە ژەهراویەکان فڕێداتە بەرگە هەوا ئەوە بەڵنیاییەوە گرفتی ژینگە دروست دەکاتن. جگە لەوەش بەشێک لەو بەشی زۆری ئەو پاشماوەرەقانە بریتین لە مادن پلاستیکچەکان نایلۆنەکان کە لە ناوچوونیان زۆر زۆر مەترسی زۆر زۆر کاتی دەوێتن. لایچکەوە ئەو شوێنی کە لە کۆیە پاشماوەکانی لێک کۆ دەکرێتەوە ئاراستەی لێژی ئاوەکەی ڕۆو دەشتی کۆیەیە لەوانەیە لە کاتی بارانبارین ئەو ئاوە لەگەڵ ئەو مادانە کارلێ بکاتن جیراوەیەک دروست دەکاتن بە نێو دەشتی کۆیە بڵاو دەبێتەوە. لە داهاتوودا وای دەکاتن کە کشت و کاڵکردن لەو دەشتە زۆر زۆر کەم ببییتەوە. ڕۆژانە 200 تەن پاشماوە لە قەزای کۆیە و نەحیەکان کۆ دەکرێتەوە و دەخرێتە ژێرگڵەوە. قایمقامی کۆیە ڕای دەگەێنێت لە ئێستادا زەویان لە دەرەوەی سنووری شارەوانی بۆ کۆمپانیاکە دابین کردووە بەهۆی قەیرانی دارایی دانانی کارگەی ریسایکلینگی کۆمپانیاکە ڕاگیراوە. بەرپرسانی کۆمپانیاکەش ئامادە نین لێدوان بدەن. لە سەرەتادا کاتێک کە گرێبەستەکەیان کردووە لەگەڵ وەزارەتی شارەوانی لێرە هەندێک گرفتی دابینکردنی زەوی هەبوو لە سنووری قەزای کۆیە، بەڵام دوای ماوەیەک ئەم زەویە چارەسەر کرا و کێشەی زەوی نەما. بەڵام لە ئێستادا بۆهی ئەو قەیرانەی کە تووشی حکوومەتی هەرێمی کوردستان بووە ئەمەش وەکو بەشێک لە کارەکانی تر وەستاوە کارگەی ریسایکلینگەکە. ساڵی 2011 وەزارەتی شارەوانی حکوومەتی هەرێمی کوردستان گرێبەستێکی لەگەڵ کۆمپانیای پاپا گروپ بۆ پاکردنەوەی سنووری قەزای کۆیە واژۆ کردو. بە پێی ئەو گرێبەستە پێویستە دوای ساڵێک کارگەی ریسایکلینگ تایبەت بە جیاکردنەوەی خۆڵ و خاشاک لە کۆیە دابدرێت. دوای تێپەڕبوونی 6 ساڵ بەسەر گرێبەستەکە تاکو ئێستا ئەو کارگەیە داننراوە. ئاری سابرکێنین کۆیە.